سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام و رحمة اللە وبرکاته. وەڵای مامۆستا وەکو پێشمەرگەیەک پەیوەندیم پێتەوە کرد بەڵێ. ئەگەر بتوانی بە چاوڕوونیەکمان بدەیتێ ئەوەنەی زانیاری تێ سەر چی؟ لە لای ان شاء اللە. وەڵای زۆرێک لەو مامۆستایانەی کەوا پێشمەرگە کافرەکەن تەنها بەڵگەکەیان ئەوەیە دەقی ئایەتەکە نازانن. ان فرعون وهامان وجنودهما كانوا خاطئین. باشە مامۆستا ئەمە چی بەڵگەیەکی دەقیقە لەسەر پێشمەگە خۆ پێشمەگە موسڵمانە جوندیەکانی فیرعەون هەمووی کافر و شوێنکەوتەی کەسێ بوون کە فیرعەون کە ئەیوت من نعوذ بالله من انا ربکم الاعلی دەی من خوای ئێوە بەڵێ خۆ پێشمەرگە ئیماندارە نوێژەکە چی پەیوەندی بەوانەوە زۆر ئاگام یانی لە پەیجەکان نا زۆر هێرشەکرێتە سەر پێشمەرگە کۆمەڵی مامۆستایە لەو بارەیەوە قسە ئەکات ئەگەر بە چاوەڕوانیەکمان دێت لەسەر تەفسیری ئەو ئایەتە. برای خۆم ئێستا تۆ دڵت بە خۆت دەسوتێت بە تۆ دەڵێن کافر بە من دەڵێن کافر برای من خۆ من پێشمەرگەیم بە من دەڵێن کافر جا تۆ خەمی برا گیان زۆرینەی مامۆستایانی ئاینی ئەم وڵاتە بە کافر دەزانن زۆرینەی زۆرینەی بە کافری ئەزانن جا یەکیان من لەگەڵ هەندێ لەو توندڕەوە تەکفیریە مێشک قوفڵانە دانیشتم قەدەری خوای گەورە لە تورکیا نەک لێرە وەڵا وتم وت نوێژیان نەکرد نوێژی عیشا بە جەماعەت نەیان کرد لە ناو مزگەوتیش بوون من کردم ئەوان نەیان کرد بۆ نوێژتان نەکرد وتی آخر کافرە وتم دەیناسن دەزانن ئەو ئیمامە کێیە فعلا کوفری هەیە چییە؟ وتی نا وەڵا خۆ نازانین کێیە ناویشی نازانین قەتیش نەمان بینیوە بەڵام هەموو ئیمامەکان هەموویان کافرن. ئێ وتم بۆ کافرن؟ وتیان ئاخر چونکە ئۆردۆغان بە کافر نازانن مادام ئۆردۆغان بە کافر نازانن کەواتە هەموویان کافرن. وتم لا حول ولا قوة الا بالله ئەی باشە ئەو مامۆستاکانیش کافر بوون ئێستا دایک و باوکتان ئەو میللەتی تورکیا موسڵمانە و بەڵام مامۆستاکانیان بە کافر نازانن ئیمام و خەتیبەکان، وتی جا ئەوانیش هەمووی کافرە. وتم ئەی باوک و دایکتان؟ وتی باوک و دایکمان کافرە. وتم نەچوون بۆ عومرە بۆ حەج؟ وتیان بەرە وەڵا دایک و باوکمان چۆتە حەجیش حەجیشیان کردو بەس کافرن تەواو. ئەمانە هی ئەوە نین ئەسڵەن گفتوگۆیان لەگەڵ بکرێ برای بەڕێزم. ئێ دەکتم کە مەوزوعەکە گەیشتەوە تەواو کۆتایی پێ هات قسە لەگەڵ چی بکەم؟ یانی هەموو دار و بەرد کافرە. بۆیە برا بەڕێزەکەم خەفەت بەوانە مەخۆن گوێیان بۆ مەگرن تێگەیشتی کەسانێکی لە دوو بابەت تێپەڕ ناکەن یا بەکرێ گیراون سوێند بە رب العالمین یا بەکرێ گیراون ئێ داعش بە ئاشکرا نەمان بینی کاکە یعنی ترامپ بە ئاشکرا بە عەلەنی ڕاستەوخۆ وتی قاعیدەش و داعشیش ئۆباما و کلینتۆن دروستیان کردوون. بۆچی دروستیان دەکەن بۆی قڕ بکەنە سەر ئومەتی ئیسلامی جا کەسانێکیان بەکرێ گیراون ئەوانەی فێڵبازەکانی سەرەوە گەنجە ساویلکە کەم عیلمە داماوە کەم تەمەنەکانیشیان ئەوانەش نەزان و خەڵەتێنراون ئەی ئەم دوو سنفەیە یا بەکرێ گیراو یا خەڵەتێنراو تێگەیشتی خەڵەتێنراوە و وا تەلقین کراوە شەحن کراوە ئەو هەرچی موسڵمان وڵاتی موسڵمان هەمووی کافرە ئەی کوێ باشە؟ بڕۆ لە فەڕەنسا دانیشە، بڕۆ لە ئەڵمانیا دانیشە، بڕۆ لە ئەوروپا دانیشە، ئەوێ ئازادییە. یانی ئێرە دارالکوفرە نابێ لێی دانیشی، بەڵام لەوێ دانیشە قەیناکە. ئازادییە. دەی پیاو بن مادام ئازادییە قسە بە ڕەئیسی ئەو وڵاتە بکەن کە ئێوە تێیدان. بە ئاشکرا و بە فەیسبووک بڵێ من فڵانی کوڕی فڵانم و من تێکۆشەرم و موەحیدم وەکو خۆیان دەڵێن، ئەوە ڕەئیسی ئەم وڵاتە بەلامەوە کەسێکی خراپە و کافرە و زاڵمە و بیڵێن بۆ نایڵێن؟ بەڵام نا براکەم باوەشیشیان بۆ دەکەنەوە و خزمەتیشیان دەکەن قەڵەویشیان دەکەن وردە وردەش ئەو جارە هەر دەرفەتێک بێتەوە بەرەڵایان دەکەن دەیاننێرن بۆ کاولکردنی وڵاتی موسوڵمانان بۆیە گوێیان بۆ مەگرن براکەم ئنجا ئایەتەکە خۆت جوان وتت برا شیرنەکەم ان فرعون لە فیرعەون دەست پێ ئێ فیرعەون کێ بوو فیرعەون دەیوت انا ربکم الاعلی ئایا کەسەیە ئەمڕۆ یانی لە سەرکردەی وڵاتە موسڵمانەکان بڵێ من خوای ئێوەم و خوای گەورەی ئێوەم و ما علمت لکم من اله غیری جگە لە من هیچ خوایەکی تر نییە و برام وانییە نەگەیشتۆتە ئەو دەرەجەیە نەگەیشتە ئەو دەرەجەیە بە خۆی بڵێ من موسڵمان نیم دەڵێ من موسڵمانم ئینجا ڕاست دەکا ڕاست ناکا بینی خۆی خوای خۆی دەڵێ من موسڵمانم ئێستا تۆ بڵێ ئەوە فیرعەونەکەیە و پێشمەرگەش ئەوە جوندیەکانی فیرعەونن هەمووی کافرن ئەمە نەزانین و نەفامیە کە هیچی تر نیە برای شیرینم گوێیان بۆ مەگرن و خەفەتیان لێ مەخۆن ان شاء اللە بەڵێ.